الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد صلى الله عليه وسلم المبعوث رحمة للعالمين. بەڕێزان، برایان، خوشکان، السلام علیکم و رحمة اللە و برکاته. خۆم بە خۆشحاڵ دەزانم لە وانەیەکی دیکە بەیەکگەیشتینەوە لە ڕاڤەی فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەر پەڕتووکی الاربعون النوویە. گەیشتینە وانەی فەرموودەی شازدەم لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەر پەڕتووکی الاربعون النوویە. عن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم أوصني أوصني. ئاگادار بن وشەکە بۆ شێوازەیە أوصني. بەڵێ. قال لا تغضب فردد مرارا قال لا تغضب. فەرموودەکە دەڵێمەوە عن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم أوصني قال لا تغضب فردد مرارا قال لا تغضب رواه البخاري. طبعا بەڕێزان لە بیدایەتی چی دەفەرمێ؟ ئیمامی ئەبی هوڕێرە دەفەرمێ ئەنە ڕەجولەن، یعنی پیاوێک هاتە لای، پیاوێک بە پێغەمبەری فەرموو صلی الله علیه وسلم وەسیەتم بکە. کەواتە یعنی دیاری نەکرایەکەوە چێیە؟ مادام دیاری نەکرا ئەوەش وارید بووە لە فەرموودەدا، مادام دیاری نەکرا یان ئەمەش پێویست ناکا لێی بکۆڵینەوە ئیلا بزانین کێیە، یانی پێویست ناکا. ئی وا هەیە زۆر بە دوادا دەچێ ئەوەیە فرانە ئەوەیە، نەخێر نا، مادام دیاری نەکرا ئێمەش دیاری ناکەین. پیاوێک هات، پیاوێک بە پێغەمبەری فەرموو صلی اللە علیه وسلم. ئەوە زۆر گرنگە بەڕێزان، یانی هیچ پێویست ناکا بە دوای بگەڕێین کەوا کێ بووە. طبعا کە ئەو سەحابێ بەڕێزە دەفەرمێ ئەو سینی، ئەو سینی بەخۆی سیغەیەکە لە عەرەبیدا، دەبی ئاگادار بین بەڕێزە، دەبی ئاگادار بین. ئەمە بەخۆی هەندێک مستەڵح هەیە دەبی وردتر تەعاملی لەگەر بکەین. ئەو بە خۆی سیغەی تەڵەبە، سیغەی تەڵەب، ناڵێی ئەمرە، ئاگادار بین. طبعا ئەوانەی کەوا لە زمانی عەڕەبی شارەزانە و باشتر بڵێن کو دەڵێ ئاشنان بەو سیغانە، ئەوە سیغەی تەڵەبە. ئەمە بەڕێزان ئەمرمان هەیە من الأعلى إلى الأدنى، لە سەروو لە بۆ خواروو ئەوە ئەمرە. مثلا لەلایەن خوای گەورە سبحانه وتعالی لە بۆ بەندەکان ئەوە ئەمرە، دیارە یا ایها الذین آمنوا توبوا الی اللە توبة نصوحا. توبوا ئەوە دەڵێ چی؟ ئەو سیغەیە دەڵێ ئەمرە، دیارە لە سەرو لە بۆ خوارو ئەوە ئەمرە. ئەگەر بێت و وەکو یەک بی ئەو پێ دەگوترێ ئیلتیماس، ئیلتیماس یعنی وەکو یەک. لە قصەی ئەصحابی کەهف فابعثوا احدکم بورقکم، یەکێک لە ئێوە هەموو وەکو یەک بوون، ئەوە پێ دەگوترێت ئیلتیماس. دیارە من الأدنى إلى الأعلى ئەوە تەڵەبەیان دوعایە. دیارە ئاگادار بی وەکو ئەوە یان وەکو دوعایەک ربنا اغفر لنا. طبعا ئەوە دوعایە، ئەوە دوعایە. یان ئەوصینی، ئەوصینی ئەوە چییە؟ ئەوە تەڵەبە، ئاگادار بین دەڵێین تەڵەبە ناڵێین ئەمرە، ئاگاداری ئەو دەستەواژانە بین. پێغەمبەر چی فەرموو صلی اللە علیه وسلم کا وتی وەسیەتم کە؟ فەرمووی لا تغضب. پرسیارە ئایا ئینسان تووڕە نابی؟ یعنی ئەو جاوە یعنی ئاگاداری ئەو شتێ بن بەڕێزان، یعنی زۆر جاری وا هەیە ڕواڵەتی مانای ئایەتەکان حەدیسەکان لێک دەینەوە توشی ئیشکال دەبین، دەبی تێڕامانەکی بکەین و بزانین زانایان چیان لەبارەیەوە فەرمووە، ئاگادار بین بەڕێزان. طبعا دوو مانا هەیە، لا يقع منك الغضب اصلا، ئینسان هەوڵدا هەر تووڕە نەبی، طبعا ئەو زۆر باشە، بەس ئەو کۆنتڕۆڵکردنە دەکرێ زەحمەتە، زەحمەتە. هەرچەندە دەڵێن یعنی زانایان دەڵێن ئەوە ئەو کەسە یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەر چی ناویش نهاتێ بەڵام دەڵێن لەوانە بۆ کەوا تووڕە دەبوو، زۆر تووڕە دەبوو، ئەوە شتێ وارد بووە. معنایەکی دیکە لا تنفذ مقتضى الغضب، ئاگادار بێ یعنی کە تووڕە بووی ئاگادار بە کاردانەوەت نەبی، کە تووڕە بووی کاردانەوەت نەبی، ئاگادار بە. أما الأول فإن ضبطه صعب، قورسە وانە؟ لأن الناس يختلفون في هذا اختلافا كبيرا، بەڵام هیچ مانعێک نییە لەوەی کەوا بڵێین لا تغضب أي الغضب الطبيعي بمعنى أن توطن نفسك وتبرد الأمر على نفسك، يعني ئینسان زاڵ بی بەسەر خۆیدا. ئەگەر مەعنا یەکەم وەربگرین یعنی ئینسان هەوڵدا یعنی بتوانی هەر تووڕە نەبیتن، بتوانی تووڕە نەبی، بەڵام ئەو وەجهەش هەیە، ئەو معناش هەیە، عفوا، بأن يقال اضبط نفسك عند وجود السبب حتى لا تغضب، يعني ئینسان زەبتی خۆی بکاتن، بڵێن لەو کاتێک کە شتێک هاتە پێش ئینسان هەوڵدا کۆنتترۆلی خۆی لەدەست نەدا. ئەسڵەن ئەو شتانەی کەوا دەبنە سەبەب مای تووڕەبوون ئەوش خۆی لەوانەش بە دوور بکە. تەمان ئاگادارم بەڕێزان، ئیدی ئەو دوو مانایە هەیە، هەردووکیان هەر جوانە. ئەسڵەن ئینسان هەوڵدا هەر تووڕە نەبی، یاخود هەوڵدا کە تووڕە بوو کۆنتڕۆڵی خۆی لەدەست نەدا، شتێک وان شتێک نەکاتن یعنی دەرەنجامی هەبیتن، دەرەنجامێکی خراپ هەبی لە دوایدا پەشیمان بوونەوە، پەشیمان بوونەوەش داد ناداتن. طبعا پێغەمبەریش صلی الله علیه وسلم بەڕێزان یعنی زیاتر لەسەر دین تووڕە بووە، لەسەر خۆی تووڕە نەبووە پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەوەی کە تووڕە بووە زیاتر لەسەر دین تووڕە بووە. ئێدە بە ئەمەش ئەوەی وەرگرین یعنی چ بکەین بەڕێزان؟ ئەوەی کەوا یعنی تووڕەبوونێک بیتن یعنی کو دەڵێ لە پێناوی خوای گەورە بیت، لە پێناوی خوای گەورە ئەوەی نەفس بیتن، ئیدی بابی خینە ژێر پێمان، بابی خینە ژێر پێمان، با تووڕەبوونەکە لە پێناوی خوای گەورە بیتن. طبعا لە فەوائیدی ئەو فەرموودەیە، طبعا فەوائیدی یەکجار یەکجار زۆرە. ئینسان دەکرێ کەسێک ئەهل بی داوای وەسیەتی لێ بکا، ئەوە زۆر مهمە. کەسێک ئەهل بی داوای وەسیەتی لێ بکا، داوای نەسیحەتی لێ بکا. سیغەی پرسیارەکەی یعنی ئەوە کە سێ جار دووبارەی کردەوە هەر فەرمووی لا تغضب تووڕە مەبە، ئەوە دەلالەت لەسەر گرنگی ئەو فەرموودەیە دەکا. و هەروەها. ينبغي في حال النصيحة اختيار الكلمات المختصرة. ئینسان وشەی کورت بەکاربێنی، وشەی کورت بەکاربێنی. ئەوانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەمووی چییە؟ جوامع الکلم. جوامع الکلم باسمان کرد، وشەی کورت مانای زۆر هەڵدەگری. و هەروەها دووبارەکردنەوەی پرسیارەکە و کە پێغەمبەر شەر فەرمی صلی اللە علیه وسلم تووڕە مەبە، ئەوە دەلا لەسەر خطورەی توڕەبوون. بەڕاستی کە دیتیتشمان زۆر یانی جاری وا هەیە ئینسان بەسەر خۆشی داهاتیە یانی توڕە بووە پەشیمان بوویتەوە. ئەوجە باشترین شت ئینسان ئەوەیە هەوڵدا توڕە نەبی، یاخود توڕە بوو کاردانەوەی نەبی، کاردانەوەی نەبی. ئەمجارێ شتێک دەڵێم بەڕێزان، ئینسان هەتا بکرێ هەوڵدا قسەیەک کردارێک نەکا داوای لێبوردن بکا. هەوڵدا، هەوڵدا ئینسان قسەیەک کردارێک نەکا داوای لێبوردن بکا دوایێ. ئەگەر ئینسان کۆنترۆلی خۆی بکا زۆر باشە. ئەوها باشترین شتیش ئەوەی ئینسان یعنی گەر حاڵەتێک هاتە پێش دەم و دەست یەکسەر هەڵنەچی، دەم و دەست یەکسەر هەڵنەچی، نەخێر دەبا ئینسان فکرێک لێ بکاتەوە، هات سەبر سەبر بۆ خۆی تەدریجیەن تەدریجیەن ئینسان یعنی وەزعەکە دەگۆڕێ. بەڵام ئەگەر ڕاستەوخۆ کاردانەوە بوو دوای ئیدی جاروێ دەرەنجامی خراپی دەبیتن. ئەوە یعنی کو دەڵێ بانگەوازی کرد لەوەی کە ئینسان خوڕەوشتی جوان بی، خوڕەوشتی جوان بی. و هەروەها يدل الحديث على أن الغضب لا يحل المشاكل، يعني غضب هیچ چارەسەر مشکلان ناکا، بەڵکو ڕێخۆشکەرە لە بۆی کە مشکلە لە بۆ دروست دەکا. و هەروەها شتێکی دیکەش بەڕێزان ئەوە زۆر گرنگە، کەسی وا هەیە دەڵێ کاکە من بۆ خۆم عەسەبیمە، یعنی ناتوانم کۆنترۆلی خۆم بکەم. ناو پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە دەفەرمێ لا تغضب، دیارە کۆنترۆلی خۆی پێ دەکرێ، یعنی دەکرێ ئینسان ئەو صفاتێ شخصی و ذاتیە هەوڵدا کۆنترۆلی کا بیگۆڕی. لۆ ناکرێ بەڕێزان؟ لۆ ناکرێ؟ ئەی دەکرێ. جا با ئەو کەسە بەهانە نەیتەوە بۆ ئەوەی کەوا ئەمن وەڵا بۆ خۆم عەسەبی ماوە ها، یعنی ئیدی جار جارە دەمگری. ئێ کاکە با نەتگری. ئێ لۆ لۆ وا دەکەی؟ ئێ لۆ وا دەکەی؟ یعنی هەوڵدە، یعنی حەقەت ئیدی خۆت بڕازێنەوە بە کردەوە ئاکار ڕەوشتی جوان، کۆنترۆلی خۆت لەدەست مەدە. یعنی ئەوە بەهانەیە کە زۆر جارێ دێتەوە، بەهانەیەکی بێ بنەماشە. فەرموودەی حەڤدەم عن أبي يعلى شداد بن أوس رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله كتب الإحسان على كل شيء، فإذا قتلتم فأحسنوا القتلة، وإذا ذبحتم فأحسنوا الذبحة، وليحد أحدكم شفرته وليرح ذبيحته. رواه مسلم. طبعا أبي يعلى شداد بن أوس ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەسەر بزانین چێ بووە. شداد بن ئەوس بن ثابت، طبعا بابیشی یەک بووە لە أصحاب رسول صلى الله عليه وسلم، وانیە؟ لە ساڵی حەڤدەی پێش، لە ساڵی حەڤدەی پێش کۆچی لەدایک بووە، لە ساڵی 58ی کۆچی وەفاتی کردیا. یەکێک بوو لە سەحابەکان و هەروەها لە ئەنسار بووە. ئەنسار ئەوانەی کەوا لە مەدینە بووینە، ئەوانە پێیان دەگوترێ ئەنسار. ئەوەی کە هیجرەتی کردیا، بڵێن ئەهلی مەکەی بووینە، ئەوانە هیجرەتیان کردی. ئەوانەی کەوا لە مەکەی لە بۆ مەدینەوە پێیان دەگوترێ مهاجر. دیارە طبعا یەک لە گەورەکانی ئەصحاب بووە. و هەروە یەک لە زاناکان بووە و باسمان کرد ئەوس، عەفوەن ثابت نا ئەوس، ئەوس یەکێک بوو لە سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم، یعنی شەداد بە خۆی و بە بابی لە ئەصحابی پێغەمبەر بوونە صلی اللە علیه وسلم و شهد ابوه بدرا و هەروەها واستشهد بابی لە چێن دەر وەفاتی کردیە لە ئوحد لە بەدر لە ئوحد وەفاتی کردیە طبعا کوڕە برای حەسان بۆ حەسانی کوڕی ثابت ئەویش لە سەحابەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. و ویلایەتی حمسی وەرگرتە لە عەهدی خەلیفەی عومەر بن خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەسەر بێ و هەروەها لە فەڵەستین مایتەوە تاوەکو ساڵی 58 لە عومری 75 ساڵی لە وەفاتی کردی و لە بەیت مەقدس نێژرایە. ئەوە لەسەر ژیاننامەی شەداد بە کورتی بەڕێزان. طبعا ئەو حەدیسە ئینسان ئەگەر لێی ورد بیتەوە بە حەقەت یعنی ماشەڵڵا تام و چێژەکی تایبەتی هەیە تەمەشای إن الله كتب الإحسان على كل شيء یعنی پێغەمبەر صلی اللە علیه وسلم قاعیدەکمان فێر دەکا خوای گەورە سبحانه وتعالی چاکەی پێویست کردیە لەسەر هەموو شتێک یعنی ئینسان أي في كل شيء يعني أن الإحسان ليس خاصا بشيء معين من الحياة بل هو في جميع الحياة یعنی یعنی فێرمان دەکا پێغەمبەر صلی اللە علیه وسلم یعنی ئەمە دەبی باش بین لە هەموو ژیانمان لەگەر هەموو شتێک ئەوجا یعنی دوو نمونە دەینتەوە ئەگەر لێ ورد بینەوە بەڕێزان تەمەشایکە فإذا قتلتم فأحسنوا القتلة وإذا ذبحتم فأحسنوا الذبحة یەکێک بپرسی یعنی یعنی فەرقی چییە قتل و ذبح فەرقی چییە یعنی پرسیارەکە ئە هەر یەکە و معنای خۆی هەیە بەڕێزان یعنی لە عربی ماشەڵڵا لە هەندێک زۆر دەوڵەمەندە زۆر وردە کە پێغمبەری صلی الله عليه وسلم دەستەواژانێ بەکارهینایە قتل یعنی ئەگەر لە بۆ حیوان لە بۆ ئەو حیوانانە بەکاردێ ئەوانەی کەوا ناخورێن ناخورێن غير مأكولة بەڵام ذبح ئەو حەیوانانەی کەوا دەخورێن مەسەن حەیوانێکی مفتەرس ئەتوو دەیکوژ بەس ئاگادار بە بە جوانی بیکوشە دیارە یاخود قیساس کە وەردەگیرێت و بە شەرت و مەرجی خۆی لەلایەن دەسەڵاتداری ئیسلامی بە بەو شێوازەی کەوا شەرعیە دیارە کەواتە ئەگەر لە بۆ حەیوان بەکاربێنن قەتل یعنی ئەو حەیوانانەی کەوا ناخورێن گۆشتیان ناخورێ و هەروەها ذبح وإذا ذبحتم ئەو حەیوانانەی کەوا گۆشتیان دەخورێ واضحە وانیە؟ وإذا ذبحتم فأحسنوا الذبحة ئه ئەگەر حەیوانێکتان سەر بڕی بە جوانی سەری ببڕن وليحد أحدكم شفرته شەفرە بەخۆی چەقو سکینی پێ دەگوترێ سکین عەرەبی ماشەڵا زۆر وردە لە بەکارهێنانی ونیە شەفرە والله عالم شتێکە لە چەقوی گەورەتر بی شتێکە لە چەقوی گەورەتر بی وليحد أحدكم شفرته یعنی با ئەمە کە دەڵێین ئیدی چەقو بەڵام بەخۆی لە ئەسڵ لە چەقوی گەورەتر بیتن یعنی تیشکە ئەها بە دەڵێن تیشکە با زۆر تیژ بی وليرح ذبيحته یعنی بڵێ تاوەکو ئەزیەت نەچێش ئەو حەیوانە جوان سەر بی ئەزیەت نەچێش. دیارە تەمەشای ئیسلام چەند جوانە بەڕێزە چەند جوانە ئیسلام هەتا حەیوان یعنی تەعامول لەگەر حەیوان یعنی چۆنیەتی سەربڕینی ئەو حەیوانەی کەوا دەی خۆی هەمووی باس کرایە چەند مهیمە بەڕێزە واللهی ئینسانەکە فکر کاتەوە ئەو ئیسلامە گەلەک عەزیمە هان بەخوای گەلەک عەزیمە لۆیە ئەمە هەر ئەیبێ الحمدلله الذی هدانا لهذا واللهی زۆر مهیمە بەڕێزان. طبعا کوشتنەوەی حەیوانیش برن ئادابی خۆی هەیە یعنی ئەوە ئەوها بە ئاسانی نابی یعنی نابی حیوانێک لەبەر چاوی حیوانێکی تکە بی دەبی لێی گەڕێ ئەوە بە بڵێن چ دەڵێ بە ئیسراحەتی خۆی ڕۆح بداتنەوە حیوانە یعنی هەمووی بڵێن مەرج و ڕێنمایی خۆی هەیە. طبعا لە فائدەی و حەدیسەی طبعا ئەو بەڵگەیە لەسەر ڕەحمەتی خوای گەورە سبحانه وتعالى لە بۆ هەموو شتێک. وفيه سماحة الشريعة ويسرها ويسر ويسرها ويس ويسرها حيث بنيت على الإحسان والإتقان. تەبعەن شەریعەت لەسەر ئیحسان و ئیتقان بینا کرایە. تەبعەن کە پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم ان اللە کتب الاحسان کتب یەعنی ئینسان واجبە دەبی چاکەکار بی چاکەکار بی بە گشتی. الإحسان فيه معنى الإتقان یجب یجب الاحسان الی الذبیحە وەکو باسمان کرد دەبی نابی ئەزیەت بدرێتن ئەو طبعا ذەبیحەش بڵێن ئەوانەی لە زمانی عربی شارەزانە ذەبیحی بمعنى مذبوحە مذبوح یعنی کوژراو یعنی فعلی بمعنى مفعول وانیە؟ یعنی اسم مفعول یعنی کوژراوەکە ئەوەی دە کوژراوەکە دیارە طبعا لە ئسلوبی تعلیم قاعدەیەک وەکو إن الله كتب الإحسان ها پێغەمبەر فێرمان دەکات صلی الله عليه وسلم لە شێوازی تعلیمیش بەڕێزان و هینانەوەی میسال هینانەوەی میسال إن الله كتب الإحسان على كل شيء ئەو قاعدەکە ئەو دوو میسالش کە هینایەوە إذا قتلتم فأحسنوا القتلة وإذا ذبحتم فأحسنوا الذبحة. بەڵێ کۆتا حەدیسمان لەم وانەیە حەدیسی هەژدەم عن أبي ذر جندب بن جنادة. طبعا هاتیشە جندب بەڵام ئەوە مەشهورترە جندب. وأبي عبد الرحمن معاذ بن جبل رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم. یعنی ئەوانە هەردووکیان ئەو فەرموودەیان گێڕایتەوە. پێغەمبەر چی دەفەرمێ صلى الله عليه وسلم؟ قال اتق الله حيثما كنت. چەند جوانە بەڕێزان، یعنی چەند جوانە والله ئینسان تعامل لەگەر قورئان لەگەر حەدیث والله یعنی تام و چێژی تایبەتی هەیە بەڕێزە. اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن. رواه الترمذي. طبعا أبو ذر غفاري جندی بن جنادە ناوی بڵێن ئەوەی کە مەشهورە ئەبی ذەڕی غفاریە ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەسەر بێ لە ساڵی 31ی لە طبعا ئەبو ذەر یەک لە کیباری سەحابان بووە لە فوضەلای سەحابان بووە لە ساڵی 31 یان 32 ئەو وەفاتی کردیە وەفاتی کردیە. طبعا یەکێک بوو لەوانەی کەوا ئەوائیل الئیسلام یعنی زوو موسڵمان بووە، بەڵام لەبەرەوەی لەگە پێغەمبەر نەما صلی اللە علیه وسلم چوویتەوە ناو قەومەکەی خۆی یعنی کەمتر ئەو وەختی ها بەدەرکەتیە، ئەگەنا دەڵێن یعنی دوای چارەمین کەس یعنی پێنجەم کەس بۆ خۆی موسڵمان بووە، پێنجەمین کەس بووە کە موسڵمان بووە. هەتاوەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتە مەدینە ئەوجا ئەویش لەگەری هاتیە طبعا یەک لەوانە بۆ کە موسڵمان بووە ئیسلامەتەکەی ئاشکرا کردی ئەزیەتیش درایە. هاجر إلى المدينة هاجر إلى المدينة المنورة بعد غزوتي بدر وأحد. وهەروەها لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم مایتەوە لە زۆربەی لە غەزەواتەکان لەگە پێغمبەر صلی الله عليه وسلم بەشداری کردیا و لەگەری ئیمامی عمەریش لە فەتحی بەیت المەقدس بەشداری کردێ لە کۆتایی تەمەنیشی چوویتە شوێنێک کەوا پێ دەگوترێ ڕەبزە، دەڵێ لە شەرقی مەدینەیە، ڕۆژهەڵاتی مەدینەیە، هەتاوەکو لەوێندەرێ وەفاتی کردیە و عەبدوڵای کوڕی مەسعودیش نوێژی لەسەر کردیە. ئەوە جندب بن جنادە. ئەبی معاذی کوڕی جەبەل ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەسەر بێت، یەک لە سەحابەکانی پێغەمبەر بە صلی اللە علیه وسلم، ئەویش ئەنصاری بووە، هەر لە منداڵی لە تەمەنی 18 ساڵی موسڵمان بووە و ئامادەی بەیعەی عەقەبەی دووەم بووە. طبعا بەیعەی عەقەبەی یەکەم شەش کەس بووینە والله اعلم وانە شەش کەس بووینە لەو کاتەی پێغەمبەر صلی الله علیه وسلم مصعبی لەگەریان ناردێوانە بەسەر ڕێژەکەی والله والله اعلم شەش کەس بووینەوە وابزانم ئەوەی کە ئەمن علی کل حال ڕێژەکە بەس مصعبی لەگەر ناردینە لە بەیعەی عەقەبەی دووەم دەڵێ 75 کەس بووینە 73 پیاو و دوو ئافرەت یەکێک لەوانە معاذی کوڕی جەبەل بووە. طبعا پێش چەند مانگێک هەندێک دەرێن سێ مانگ پێش هیجرەتی پێغەمبەر بووە صلی الله علیه وسلم. دەزان بەیعەی عەقەبەی دووەم یعنی پێش نزیکەی سێ مانگ پێش هیجرەتی پێغەمبەر بووە صلی الله علیه وسلم. بەس کە مصعبی ناردیە ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەسەر بی یعنی کو دەڵێ ئامادە سازێکی باشی لەبۆ کردیە ئەوجا بڵێن هیجرەتی کردیە. طبعا ئاخا یعنی برایەتی پێغمبەر صلی الله علیه وسلم لە نێوان معاذ و عەبدوڵای کوڕی مەسعود دروست کردیە و بەشداری غەزای بەدریشی کردیە تەمەنی 20 ساڵ یان دەگرن 21 ساڵ بووە یعنی هەر ماشەڵڵا بە گەنجی هەل هەموو مەشهەدەکان کە لەگە پێغمبەر صلی الله علیه وسلم بەشداری کردیە طبعا لە پاش وفاتی پێغمبەری صلی الله علیه وسلم لە فتوحاتی ئیسلام بە تایبەت فەتحی شام بەشداری کردی لە ئوردن لە ساڵی هەژدەی هیجری وەفاتی کردیە یعنی تەمەنی زۆر نەبووە یعنی دەوری 35 ساڵی ئەوجە کەمتر زیاتر یانە بۆ شێوازێ تەمەنی زۆر نەبووە. ئەوەی عقبە یەکەم 12 کەس بەڵێ ئەوەی بڵێن عەقەبەی دووەم مەبەستمان بوو زیاتر ئەوە 75 کەس بووینە بەس لە عەقەبەی یەکەم ئەوەی کە گرینگە یعنی مصعبی لەگەر ناتر پێغمبەر صلی الله عليه وسلم ئەمما ماشەڵا ڕێژەکەیان گەلێک زۆر بوو دوای. طبعا بەڕێزان معاذی کوڕی جەبەل یەک لەوانە بووە کەوا شارەزایەکی باشی هەبوو لە قیڕائەی قورئان ئەزان وانە یەک لەوانە بۆ کەوا شارەزایەکی باسی هەبووە لە قیڕائەی قورئان ئیمامی بوخاری و مسلم دەگێڕنەوە ڕەزا ڕەحمەتی خوای گەورەیان لەسەر بێ پێغەمبەر صلی الله علیه وسلم طبعا لە کوێ دەگێڕنەوە لە عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص پێغەمبەر چی دەفەرمێ صلی الله علیه وسلم ئەوە گرنگە بەڕێزان ها خذ القرآن من أربعة قورئان لە چوار کەس وەرگرن من ابن مسعود عبدالله کوڕی مسعود وأبي بن كعب ومعاذ بن جبل وهروها سالم مولاي أبي حوزەیفە دیارە لەو چارە باشە یەک پرسیار دەکا یعنی پرسیار دەکا دەڵێ. ئەدی سەحابەکانی دیکە؟ ئەدی سەحابەکانی دیکە؟ سەبەب و ئەوە یعنی بۆم دەرهینا گوتم یعنی ئەوەش بڵێن ئاماژەی پێ بکەین بەڕێزان یعنی ئەو شتەش وردە. سببه أن هؤلاء أكثر ضبطا لألفاظه. ئەوانە ئەلفاظەکەیان زۆر زەبت بووە لە ڕووی تەطبیقاتەوە عنی تەلەفوزیان بە قورئان زۆر زەبت بووە. وإن كان غيرهم ئەوە مهمە وإن كان غيرهم أفقه في معانيه منهم. بەڵام یعنی غەیری وان هەبووە زۆر فەقیهتر بووە و هەروەها زۆر شارەزاتر بووە لە قورئانە. جا ئاگاداری ئەوانە بین بەڕێزان یعنی کە فەرموودەیەکی وادێ دەبی یعنی کو دەڵێی تێ ڕابمێنی. واضحە وانیە؟ واضحە برایان؟ ئه طبعا کە دەفەرمێ اتق الله فەرموودەکە اتق الله حيث ما كنت بە کورتی زۆر ئەوە ناکەم. تەقوای خوای بکەن. بزانی معنای چێ تەقوای خوای بکەن؟ سبحانه وتعالى يعني وذلك بفعل أوامره واجتناب نواهيه يعني وقاية أي اتخذ وقاية من عذاب الله سبحانه وتعالى كو وذلك بفعل أوامره واجتناب نواهيه. يعني معنای ئەوەی نییە کەوا ئەتو بەس بڵێن خراپەی نەکەی. نەخێر. یعنی ئەتو خراپەی ناکەی و هەروەها چاکەش دەکەی. ئەوە تەقوایە. يعني امتثالا لأوامر الله سبحانه وتعالى واجتنابا لنواهيه. يعني ئەوەی فەرمانی پێکردینە جێبەجێی دەکەی. ئەوەی نەهیشی کردیا نایکەین. ئەوە تەقوایە بەڕێزان. لە وقایە هاتێ. وقایە یعنی چێ؟ یعنی سنوورەکانی خوای گەورە سبحانه وتعالى بە ئەمر و نەهی دەپارێزی. ئەوە تەقوایە. حيث ما كنت یعنی لە هەر شوێنێک بووی. لە هەر شوێنێک بووی. و هەروەها بە ئاشکرا بوو یاخود بە نهێنی بوو. وأتبع السيئة الحسنة تمحها. و هەروەها ئەگەر هەر گوناهێکت کرد چاکەیەک بکە ئەو گوناهە ڕەش دەکاتەوە. هەر گوناهێکت کرد چاکەیەک بکە ڕاستەوخۆ لە دوای گوناهەکە ئەو گوناهە ڕەش دەکاتەوە. وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن. ئەوە ئەگەر تۆزێک لێ وردبینەوە بەڕێزان یعنی ئەوە یعنی شتێکی خۆشی تێدایە ئەگەر کو دەڵێ تەرکیزکەن. أي عامل الناس بخلق حسن. طبعا ئەمە خلقمان هەیە خلقمان هەیە خەڵقمان هەیە. تەمەشایکەن ئەمە دەڵێ ها کەسە زۆر خەلوقە. خەلوقە یعنی چی؟ یعنی ڕوو خۆشە. ئەوە خەلقە. ئەوە خەلقە. بەس خلق تەمەشای کە دەفەرمێ وخالق الناس بخلق حسن والمعنى أي عامل الناس بالأخلاق الحسنة بالقول والفعل. بالقول والفعل. وخالق الناس ڕوت خۆش بێ بخلق حسن بفعل. يعني ئینسان هەم خلقی جوان بێ هەم کەسێکی خەلوقیش بێ. ها؟ طبعا کەسێکی وابین چەندە مهمە بەڕێزان؟ ئەین چەندە مهمە؟. هەدەو پێغەمبەر صلی اللە علیە وسلم وامان فێر دەکا هەم ڕوومان خۆش بی هەم کار و کردەوە و ڕەفتاریشمان جوان بی. هەر ڕوومان خۆش بی لا تحقیرن من المعروف شيء لا تحقیرن من المعروف شيئا ولو أن تلقى أخاك بوجه طلیق. یعنی ئەگەر بە یەک ڕوویش خۆش بی لەو لایەش یعنی دەبا کەسەکی لێبوردە بین بە عەمەلیە وانیە؟ با کەسەکی لێبوردەیی بین کەسێکی باش بنی لە ئاخری ئەوەی کەوا ڕەفتاری جوانە. وخالق الناس بخلق حسن. طبعا ئەوەش ئەگەر تەمەشا بکەین فەوائیدی یەکجار یەکجار زۆرە بەڵام بە سەریعی یعنی ئەو نوکەتەش باس دەکەم ئەوەش زۆر ئەوەیە بەڕێزان یعنی ئەو حەدیسە چی لێ وەردەگیرێ؟ سێ حەق لە فائیدەکان سێ حەق حەقی خوای گەورە اتق اللە اتق اللە حەقی نەفسی خۆت ئەگەر گوناهەکت کرد چاکەشی لە دوو بکە واتبع السیئة الحسنة تمحها و حەقی نەفسی خۆتە و هەروەها حەقی خەڵکیش وخالق الناس بخلق حسن. ئیدی فوائدی یەکجار یەکجار زۆرە بەڵام لەبەر کەمی وەخت بۆ ئەوەندە اکتفا دەکەین. صلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم. بارک اللە فیکم.